خوشتان و جێگرانی خۆشەویست ئەو کاتتان باش لە بەرنامەیەکی تری بەرنامەی بۆ مێژوو لە تەلەڤیزیۆنی گەلی کوردستان بە دیداری ئێوە شاد دەبینەوە. دایکم ناوی مریەم قادراغی ئاکۆیانە، حاجی فەقێ مریەمی پیاڵەن مەشهورە، بابیشم ناوی شەوکەتە، شەوکەتی عومەراغا قۆناغەکانی خوێندن. بەس من کە زوو بچوومەوە زانیم لەوەش هەیە، لە ماڵش هەیە کەواتە ناوی چیکە لێ بدەن لە هەردوو لایەن بدەن زۆرە. ئەو وەختی منداڵی خۆت بۆت باسەکەم شاری ڕوانزێمان بۆ بۆت باسەکە بەر لەوەی بچینە بەحقوو بێ منداڵی ئێمە منداڵیشی زۆر سەخت بووە. هەر ئەگەر بمزانی بە منداڵی وایە هەر نەمەویست لە داکەم بێت بەمزانان هەر سیاسی نەبوو، قائدش عسکەریش بوو، پیاوەکی ئازاش بوو، هەموو شەڕێک لەگەر بوو. ئەنجا ئەوانی لە شۆڕش هەر هەموو شەهید دەبن لە ڕاستیدا کوڕی فەقیرن. لە شۆڕشی 58 جەناب لە بەغدایە بوو لە هەموو ڕوانز بەس من دەباسەم هەبوو بەو دەباسەش لە پۆلیسمدا. ئەنی سەرەتای دەستپێکردنی سیاسەتی دکتۆر لە باقوشێت لە 56 بووە لەگەڵ ئەس بی شوعی محموود کاوانی ئەو سەردەستەی ئەوە کە شۆڕشی دەستپێکرد بۆ مەعلوماتت کەس باسی ناکە. ئەنی چتان کردن گۆ وەکو جالیی خوێندکاران لە ئەوروپا نوسی رسالە مەفتوحا ئیلا باوی سەبا مەرسکات ثەورە لە بەغدا و دوو نسخەشم بۆ سەدام و بۆ ئەحمەد حەسەن بەکردنان ئێوە بزری من ئێوە دیکتاتۆرن ئێوە مڵەتە خەیادیکە بدی ماخیرت ئەبنا شعب و من وەکو قەومی کوردستانی تەعاونتان لەگەل ناکەم نە لە داخل نە لە خارج.